سەر داوای شێخ محەممەد سووارە ئەم شعرە پێشکەش دەکەم بە زانکۆی کۆیە بەشی ئینگلیزی ئێواران پەنجە ناوێرم نام پەنجانە ناوێرم نام پەنجانە بۆ کۆتری دەنوک ئاڵی مەم کت بکەم بە هێلانە ناژوێرم دەمت ماچ بکەم ناژوێرم دەمت ماچ بکەم ئەڵێم نەکا ڕۆژێک شوێن ماچی تۆ لەسەر لێوم بناسنەوە من ناتوانم زێژوانەکان بڕوخێنم من ناتوانم زێژوانەکان بڕوخێنم چونکە سیمای شار تێک دەچێ من ناتوانم شوێن ماچی تۆ لەسەر لێوم بسووتێنم چونکە خۆشەویستی سەرتاپا دەسووتێ کە دەستم خستە دەستەوە پەنجەکانم لێ بەجێما شەوێ ویستم شعرێکت بۆ بهۆنمەوە پەنجەم نەبوو بینووسمەوە بۆ بەیانی یەکمان بینی بۆ بەیانی یەکمان بینی گوتت ئەو شعرانی کە دوێنێ بۆ نووسیوم ئەم شەو هەتاکو بەیانی بەناو قژمە بە دوای بۆنی هەناسەی تۆ دادەگەڕا گوتم ئەی کچە جوانەکە زۆرم تێنووە پەرداخێکم ئاو بدەرێ گوتی بۆچی خۆمن کانی نیم لەسەر ڕێگای هەموو وێڵێ هەر کەسێ بێ خۆی تێراوکاو بڕوات منیش بەجێ بێڵێ نانی قتەلانی دەستان خۆت بەگەڕامێ محمد.